ڕێبەرەوە جەلان لە منداڵێکی یاخیەوە بۆ ئافراندنی سیستەمی ژیان لە کاتێکدا هەوڵەکان بۆ لە ناوبردنی گەلی کورد لە ترۆپکی خۆی دابوون و کەس نەیدەتوانی تەنانەت بە وشەیەکیش بە کوردی قسە بکە واک چۆن گوڵە نێرگز زەوی هەڵدەتەکێنێ و سەر دەردێنێت ڕۆڵەیەک بۆ خەمی گەلەکەی چاوی بە دنیا هەڵێنا و ناوی لێنرا عەبدوڵڵاوە جەلان هەر لە منداڵیەوە هەستە یاخیبوونەکەی کردی بە بەهاری ئازادی بۆ گەلەکەی لەمەشەوە برەریدا خەمی گەلەکەی بکات بە سەرچاوی ئافراندنی سیستەمێکی ژیانی بۆ تەواوی گەلانی بندەست لە 4 نیسانی ساڵی 1949 75 ساڵ پێش ئێستا ڕێبەری گەلی کورد عەبدوڵڵاوە جەلان لە گوندی ئامەرا سەر بە شەڕۆچکەی خەلفەتی لە ڕەحای باکووری کوردستان لە خێزانێکی ڕەنجدەر و جوتیار لەدایک بووە هەر لە منداڵیەوە یاخی بوو بەرخودان و پشت بە خۆبەستن لە ناخیدا چەکەرەی کرد خانەوادەی ڕێبەرەوە جەلان وەک زۆرینەی خێزانە کلاسیەکان دوو ڕەوتی تێدا بووە دایکێکی باڵادەست و باوکێکی سادە و بێدەسەڵات دایکی کاریگەری زۆری لەسەر بیرکردنەوەکانی ڕێبەرەوە جەلان هەبووە بۆیە خۆی دەڵێت دایکم یەکەم مامۆستای ژیانم بوو لەبەرەوەی خانەوادەی ڕێبەرەوە جەلان لە گوندا دەژیان و خاوەن باخێکی زۆر بوون محەممەدی برایشی هاوکاری ماڵەوەی نەدەکرد ڕۆژێک ڕێبەرەوە جەلان لەگەڵ براکەیدا دەبێت بە شەڕیان پاشان باوکی لێیت و ڕەدەبێت ئەویش بەردێکی تێدەگرێت و لە ماڵەوە یاخی دەبێت ڕێبەرەوە جەلان ئەو ڕووداوە وەک یاخیبوون لە خانەوادە و تەنانەت لە گوندەکەی لێک دەداتەوە و بەسەرەتایەک بۆ پشت بە خۆبەستن دایدەنێت هەڵکەوتەی دیمۆگرافی زێدی ڕێبەرەوە جەلان بە شێوەیەک بوو زۆرینەی نەژاد و پێکاتەکانی ڕۆژهەڵاتی ناوڕاستی لەخۆ گرتووە لەوانش ئەرمەن سریانی ئاشووری کورد عەرەب تورک و تورکمان ئەوەش کاریگەری لەسەر ڕوانگەی ڕێبەرەوە جەلان بۆ پێکەوەژیانی پێکاتە و نەتەوە جیاوازەکان هەبوو ئەمەش دواتر گەیاندی بەو باوەڕێی سیستەمی نەتەوەی دیموکرات بنیاد بنێت یەکێک لە بناقەسەرەکیەکانی فکری ڕێبەرەوە جەلان پرسی ژن و ئازادی ژنە سەر لە نوێ پێناسی بۆ مێژوو ڕۆڵی ژن کردووەتەوە و ژنی وەک پێشەنگی کۆمەلگا لە قەڵەم داوە لە ساتەوەختی بەشودانی کچە ئامۆزایەکی حەسەنی هاوڕێی دەپرسێت بۆچی دەبێت ژن بەشوو بدرێت و چی تیرۆک و پێشتر چالاک نەمێنێت لەوێەوە دەواازەی پرسی ژن لە فکر و بۆچوونەکانی ڕێبەرەوە جەلاندا دەکرێتەوە بۆچی دەبێت لە خوێندنگا بە تورکی قسە بکەین لە کاتێکدا ئێمە لە ماڵەوە بە کوردی قسە دەکەین بۆ ئەوەی وەڵامی ئەو پرسیاری خۆی بداتەوە لە تەمەنێکی کەمی گەنجیدا دەست دەکات بە لێگەڕین بەناو مێژووی هەزاران ساڵی کورد و مرۆڤایەتیدا دەکات بەو ڕاستەیە کە کوردستان داگیر کراوە لەسەر ئەو بنەمایە لەگەڵ چەند هاوڕەیەکی زانکۆیدا سەرەتا بزوتنەوەی ئاپۆچیەکان و دواتریش لە ساڵی 1970 پارتی کرێکارانی کوردستان پەکەکە دادەمەزرێنێت ئەم پارتەش دەبێت بە داستانی ژیانەوە و سەر لە نوێ سەرڵدانی گەلی کوردش بە فاشیزم و نادادی و بەدەستێنانی مافەڕەوەکانی گەلی کورد هەر لە سەرەتای دامەزراندنیدا ئەم پارتە بەدایان نشێوی و پلانگەڕیدا تێدەپەڕێت بەڵام فکر و فەلسەفەکەی ڕێبەرەوە جەلان دەیکات بە پارتی پارێزەری گەل و نزیکەی نیو سەدەیە تێکۆشان بۆ ئازادی گەلەکەی دەکات پاشە و سەرکەوتنە مەزنانە و پێداگیرەکەی بۆ ئازادی گەلانی چەوساوە لە 15 شوباتی ساڵی 1999 لە پیلانگیڕێکی نێودەوڵەتیدا بە بەشداری هەرێکە لە ئەمریکا ئیسرائیل بەریتانیا تورکیا و چەندین وڵاتی دیکەی ناتۆ و دەستگا هەواڵگیرەکانیان ڕێبەرەوە جەلان لە نایرۆبی پایتەختی کینیا ڕفێنرا و ماوەی 25 ساڵە لە زیندانی ئیمرالی گۆشەگیر کراوە هەرچەندە دەوڵەتی تورک و هاوکارانی پیانوا بوو بە گۆشەگیرکردنی ڕێگری دەکەن لە بەردەم گەشەسەندنی فکر و فەلسەفەکەی و دەتوانن بە تەواوی گەلی کورد لەناوبەرن بەڵام ڕێبەرەوە جەلان ڕادەستبوونی قبول نەکرد و دیوارەکانی زیندانی کرد بە گەورەترین گۆڕەپانی تێکۆشان لە زیندانی ئیمرالیەوە بە نووسینەوەی چەندین پەرتوک جارێکی دیکە نەخشەڕێگەی ژیانی بۆ تەواوی گەلانی جیهان کێشا و سیستەمی کۆنفرالیزمی دیموکراتی ئافراند و پێشکەش بە گەلانی کرد کە لە بەرامبەر ئەو نادادیە جیهانیی سیستەمی سەرمایەداری بەسەر مرۆڤایەتی چەسپاندوویەتی ئێستا فکر و فەلسەفەکەی تەواوی سنوورە دەستکردەکانی جیهانی هەڵۆشاندوێتەوە و تێزەکانی وەرگێڕاون بووە سەر دەیان زمان و بووە بەجێی تێڕامانی فەیلسوف و سەرچاوی توێژنەوەی دەیان پرسیژانی هەروها بۆ جیهان بووە بە نمونەیەکی سەرەکی هێڵی تێکۆشان و ژیان بۆ بەدەستێنانەوەی ماف و داخوازیەکان ماوەی چارەکە سەدەیەکە ڕێبەرەوە جەلان گۆشەگیر کراوە و زیاتر لە 36 مانگیشە ڕێگا بە پارێزەر و خانەوادەکەی نادرێت دیدار لەگەڵیدا ئەنجام بدەن و تەنانەت هیچ زانیارێک لەبارەی بارودۆخی تەندروستیەوە نازانرێت لە ڕۆژگاری ئەمڕۆدا ملیۆنان کەس لە سەرانسەری جیهانەوە بە یەکدەنگ لە گۆڕەپانە گەورەکانەوە داوای پێکەنانی ئازادی جەستەی ڕێبەرەوە جەلان دەکەن و کامپینی جیهانی و چالاکی جۆراوجۆر ئەنجام دەدەن و ڕای دەگەێنن تا ڕێبەرەوە جەلان ئازاد نەبێت کێشەی گەلانی شارەسەر نابێت